هەڵگورد هەڵ هێرشەکە بۆ هەولێر لوئەی سەڵا هێرشی پێچەوانەی بۆ هەولێر لوئەی لوئەی لوئای بۆ هەوا گۆل یەکەم گۆل یەکەم بۆ درێ زەردەکانی پایتەختی کوردستان هەوار بەڵام جاسم سوڵتان کاپتنی تیپەکە گۆلێکی بە هەڵە بۆ هەولێر تۆمار کرد. هەولێر گۆلی یەکەم تۆمار دەکا، ئەمە هاندەرانی هەولێرە دڵخۆشن. گۆلی یەکەم بۆ هەولێر. گۆلی یەکەم بۆ هەولێر هەوار، بەڵام لوئەی سەڵا بە ئەزموونەکەی خۆی تۆپی گواستەوە بۆ هەوار مەلا محەمەد، ئەویش زۆر بە شێوازێکی جوان بۆ یاریزان ڕۆبیتاوی دەرهێنا، بەڵام جاسم سوڵتان بە هەڵە خستیە گۆلی نەجەفەوە. کەواتە گۆلی یەکەم بۆ یاریزانانی قەڵا و منارە بۆ درێ زەردەکانی پایتەختی کوردستان. هەولێر هەروەکو باسم کرد دەیەوێت لەسەر شانی نەجەفەوە قەرەبووی شکستەکەی رەفاعی بەعرێنی بکاتەوە، لەبەر ئەوەی خودی خۆی تیپەکە دەزانێ ئەو دۆڕانەی بەرامبەر رەفاعی بەعرێنی هاندەرانی هەولێری نیگەران کرد. ئەوە دووبارەکردنەوەی گۆلەکەیە خۆشەویستان. سەیرکەن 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 ئەڵڵا لەو پاسە جوانەی لوئەی. ئەمە هەڵگو ئەمە هەوار. هەوار مەلا محەمەد. چەند هێرشێکی پێچەوانە بۆ هەولێر. هەڵگورد هەڵگورد هەڵگۆ گۆل گۆلی هەوار مەلا محەمەد هەوار هەوار هەڵگوردی برای بۆ هەوار ئەڵڵا لەو گۆلە جوانەی هەولێر ئەو دوو برایە ئەڵڵا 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 گۆلێکی یەکجار جوانی هەوار مەلا محەمەد ئەمەش هاندەرانی هەولێرن بۆ لەو گۆلە جوانە لەو چونە ژوورەوەی هەڵگور لەو جوانتر هەوار بە ئاسانی خستە نێو گۆلەوە برا بۆ برا بێ برا بۆ برا بێ هەموو کاتێک سەرکەوتن بۆ ئەوانە گۆلی دووەم بۆ هەولێر گۆلی دووەم بۆ هەولێر سەیرکە سەیرکە سەرکە خۆشەویستە ئەڵڵا هەڵگۆر هەوار محەممەد نورەدین هەوڵیشیدا بەڵام ئەزمموی هەوار وای کرد تۆبەکە بۆ گۆشەی گۆچی بنێرێتەوە ئەوە گرینگە ئەزمون سوڵتان جێبەجێ دەکات جاسب بەرزی دەکاتەوە بۆ کەڕار ئەحمەد کالۆ گۆلی یەکەم بۆ یانەی نەجەب ئەحمەد کالۆ وتم پێویستە یانەی نەجەف سوود لەو فاولە وەربگرێ، بێگومان سوودی وەرگر گۆلی یەکەم بۆ یانەی نەجەف، کەواتە ئێستا جیاوازی گۆلەکان کەم بۆوە لە دوو گۆل بۆ گۆلێک، ئەحمەد کالۆ لە خولەکی 52 گۆلی یەکەمی بۆ یانەی نەجەف تۆمارکە، محمد کالۆ وتم دەبێ قەرەبووی بکاتەوە، بێگومان قەرەبووی کردەوە، لەبەرئەوەی لە گێم یەکەم دوو هەلەی لەدەستدا، بەڵام ئەمڕۆ نەیهێشت بە تایبەتی لە گێمی دووەم نێژەوە لە بڕوا، ئەمەش دووبارەکردنەوەی گۆلەکەیە بە شێوازێکی یەکجار جوان، سەیرکە بە ئاسانی تۆپ دێنێتە خوارەوە، هیچ یاریزانێکی هێلی بەرگری هەولێر لەگەڵی نییە، سەیرکەن زۆر بە ئاسوودەیی زۆر بە ئاسانی گۆل تۆمار دەکا، ئەمەش بۆ ئەزموونی ئەحمەد کالۆ گەڕایەوە، هێرشێکە بۆ یانەی هەولێر، من دڵنیام ئێستا هەولێر فشار دەبا.